خۆشەویستان، چیرۆکەکانی مێهرەبانی تەواو نابی لە سەرکەوتنە گەورە و مەزنەکان. ئەلحەمدولیلا، ئەوە فەزلی ڕەب العالەمینە. بلە سلمە زەختی زۆر بوو، ئازاریشی زۆر بوو، مەشاکلی گەلک زۆر بوو، تەمەنیشی زۆر بوو. هاتە مێهرەبانی، ناردمانە لای دکتۆر گەیلانی، زەختەکەمان هینا خوارێکە، عیلاجماندایە، چارەسەرێکی جوانمان کرد. با بە خۆشی باز بکە بزانی مێهرەبانی کو لە ئازاری بەردی زەردایی پایاستی نەشتەرگەرێکی سەرکەوتوو لە نەخۆشخانەی مێهرەبانی. سوپاس دە بۆ خوای گەورە کەوا تەوفیقی داین لە بۆ ئەو سەرکەوتنە عەزیمە و گەورەیەی و خوا خێری هەموو خێرخوازان بنووسی کەسی قەیان کرد پشتی خێری و پشتی ئیسtisماریا کرد لە مێهرەبانی. خۆشبەختەوەی بەشدار لە مێهرەبانی، خۆشبەختەوەی پشتی خێری هەیە، خۆشبەختە ئەوەی پارەکەی ئیسtisمار کردی لە ناو خەستەخانەی مێهرەبانی. خەستەخانەی مێهرەبانی بەردەوامە لە خزمەت خێر خۆشی. وەڵڵی پێشترێ دەزانی چیە، 3 ڕۆژ بوون هیچ ئارامم نەبوو، چەندی ژانەکەم لێ بوو، شەو ڕۆژ هەردەپەڕی بەرامەچ هاتمە عادەیوی و قەلبی ساغبی و ئەمر درێژبی هەمکە زۆر باشم ئەلحەمدولیلا لە خوای بە زیادبی. ئەوانیش دەستیان خۆش بوو، دەستخۆشیان لێ دەکەم و عملیاتێکی زۆر پیاوانیان کردم و زۆریان مساعدە کردم و خوا خێری هەموو لایەکیان بنووسی و ئەرێ وەڵڵا دکتۆر دلێر دکتۆرەکە تاچی نەبی لە هەولێرێ. وەڵڵاهی خۆشیێکینگۆ هەمکەش قەلبم زۆر خۆش ئەلحەمدولیلا و ئەوەڵڵا زۆر سوپاسیان دەکەم، ئامانەتی خوای بن. وەڵڵا پیاسەیان پێ دەکردم، دایانگێڕام، قسەی خۆشیان لەگە دەکردم، یعنی زۆر درم پێ خۆش بوون، خوا دریان خۆش کاتن. ئەرێ وەڵڵا زۆر باش بوون ئەلحەمدولیلا. یعنی کاک دلێر بەخۆی ئێستانەچی کراوەیە، قسەی گەلە خۆشی لەگە دەکردم، وەلەکەو ئەگەر عملیاتیش بکرێ عملیاتەکە لە فکر دەچی لە بە قسە خۆشەکانی. سوپاسی هەموو لایەکیش دەکەم. زۆر درم خۆشە دکتۆر، زۆر درم خۆشە، ئامانەتی خوای بن. خدا ئەوەتان گەورەتر مەرتەبەتان لە عیبنی خوای دابن خوایە. زۆر درم خۆشە وەڵڵا، یعنی یەک ڕۆژەم لێ بوویتە 2 ڕۆژە. زۆر درم خۆشە، سوپاستان دەکەم، کارمەندەکانیش هەمووی یەک بە یەک. قەت برێن دکتۆرێکی ئەوەندە لەسەرە خۆ و نەرمەوکەیەک، ئەوەندە لەسەرە خۆ و نەرمەوکەی من ناگۆترێ، هیچ ناگۆترێ، ئیلا دوعای باشی لۆ دەکەم ئینشاءڵڵا. ئەرێ وەڵڵا خوا خێریان بنووسی بەچی ئێرەیان دروست کردیە، ماریان ئاوابی خوایە. زۆر سوپاسی هەموو لایەکیشیان دەکەم. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.